بێگومان بەڕێوەتیمان بەردەوام چاودێری وێستگەکانی سوستەمەنی دەکات لە هەمان کاتدا لیژنەکانی تریشمان تایبەت بە کانەکانی چۆلم چاودێری دەکەن بۆ ئەو مەبەستەش بەردەوام ئەوانەی کە سەرپێچیان هەبێت سزا دران و سزا ژەترێن لە چەند ڕۆژی ڕابردوودا بۆ خراپی کواڵتی بەنزینەکانیانەوە کە لە پشکنین دەنەچوون شەش بەنزخانە سزا دراون کە هەر یەکە بە بڕی 250,000 دینەر وە لەسەر فەرمانی پەرێزخانی خامی قەزای کلار لە سنوری قەزای کلاردا لە هەمان کاتەکانەکانی چۆلمش کە بێگومان ئەوانش بەدەرنین لە سەرپێچیکردن و سەرپێچیان هەیە و ئێمەش بە بەردەوامی چاودێریان دەکەین و سزایان دەدەن بۆ ئەمەبەستە لە ماوەی ئەم ساڵدەك ئەو کانانی کە مۆڵەتیان نوێ کردوەتەوە بۆ مەبەستەوان ساڵانە مۆڵەت نوێکردنەوە زیاتر لە 30 ملیۆن دینار غەرامەی چەندکانێکی چۆلم کراوە کە سەرپێچیان هەبووە لە کارکردندا.